پەیوەند گیان سڵاوە لێ بێ و بەیانی و باش بێت ئەمڕۆ تۆ لە نێو یەکێک لە کێڵگە کشتوکاڵیەکانەی من و ڕەوەند حەزمان زۆر لەو کەشەیە خۆزگە ئێمەش لەوێ بووینایە ئێستا پێمان بڵێ ئەو کێڵگەی کە تۆی لێیت ئەو جوتیارە ئەزیزە چی لەو کێڵگەیە بەرهەم هێناوە؟ سڵاوتان لێبێ سڵاو لە هەردوو هاوکارم ڕەوەند و لانا سڵاو لە بینەرانی پرۆگرامی ڕۆژێکی نوێ بێت تاوان من ئێستا لە یەکێک لە کێڵگە کشتوکاڵیەکانم بەداخەوە ڕەوەند و لانە کێوە لە ستۆدیۆ ئەبێ بینەر بن من لێرە ئەتوانم هەم چێژ لەو بەرهەمە سروشتیانەش وەربگرم ئینجا لەگەڵ ئەوەشا ئێمە هەمیشە کە باس لە بەرهەمە سروشتەکان ئەکەین هەموومان لەسەر سفرە و خوانەکانی ماڵمان هەموومان لە ماڵەوە ئەو بەرهەمە سروشتیانە بەکارئەهێنین تەماتەیە، خەیارە، کوولەکەی، هەموو بەرهەمانەی کە لە کێڵگەیا بەرهەم هێنت. بەڵام هیچ کامێکمان لەوانەیە بیرمان لەوە نەکردبێتەوە کە چ ماندووبوونێکی ئەوێت تا ئەو بەرهەمە ئەگاتە ماڵەکەی ئێمە. هەر بۆیە لە جیهاندا ڕۆژێک داندراوە بۆ ڕۆژی پێزانینی کرێکارانی کێڵگە. ئەم ڕۆژەش چۆن داندراوە؟ لە سەرەتا لە گرژوئاڵۆزیەکان بووە کە لە بواری کشتوکاڵیا لە ئەمریکا بووە، لە دواییا وای لێ هاتووە لەوەی کە جووتیارەکان و ئەو کرێکارانەی کە لە کێڵگەیا ئیشەکەن مان بگرن، لەبەر ئەوەش لە لایەن ڕێکخراوی کێڵگەی نەتەوە یەکگرتووەکانەوە ڕۆژێک داندراوە لە ساڵی 1966 کە ئەو کاتە ڕۆژێک بووە لە مانگی ئەیلوولدا بۆ ئەوەی کە ڕۆژێکی جیهانی بۆ پێزانینی ئەوان دابنرێت بەڵام لە دوای ئەوە لە ساڵی 1994 دا هەموو ساڵێک لە شەشی ئابدا ئەو ڕۆژە وەکو پێزانینێک بۆ کرێکارانی کێڵگە دائەنرێت لەو ڕۆژەوە پێیان ئەوترێت سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ ئەو بەرهەمە سروشتیانەی کە ئەیخەنە بەر دەستی ئێمە و ئەتانەوێت ئێمە سوود لەو بەرهەمانە وەربگرین. جا من ئێستا لە یەکێک لە کێڵگەکانم، لەو کێڵگەیە چەندین بەرهەمی سروشتی تێدایە، چەندین بەرهەمی ناوخۆیی تێدایە. من ئەمەوێت زانیاری زیاتر وەربگرم لەبەرئەوەی کە لە ئێستادا تەکنەلۆژیاش بەرەو پێشەوە چووە، بزانین لە بواری کشتوکاڵدا چۆن بە بەرەو پێشەوە چووە، چونکە هەمیشە ئەڵێن ئەگەر بمانەوێت ئابووری وڵاتێک پێشکەوێت ئەبێ لایەنی کشتوکاڵەکەی زۆر پێشکەوتوو بێت، جا ئێستا من پێم خۆشە بچم بۆ لای خاوەنی کێڵگەکە بزانم لە ئێستادا بەرهەمە کشتوکاڵیەکان چۆنە، بزانین ئەمساڵ بەرهەمە کشتوکاڵیەکان چۆن بووە، کەش و هەوا چۆن کاریگەری هەبووە لەسەر بەرهەمە کشتوکاڵیەکان، پێم خۆشە بچم بۆ لای بەڕێزیان و پرسیاریان لێ بکەم بزانم. ئەمانەی کە لێرە ئیش ئەکەن چۆنن؟ ئایا هەست بە ماندووبوونیان ئەکرێ لەوەی کە ئەمان زۆر زۆر هیلاکە بن تاکو ئەو بەرهەمە بەرهەم ئەهێنن و ئێمە بتوانین لە ماڵەکانی خۆمانا سوودی لێ وەربگرین؟ سڵاوو لێ بێ کاک ئەحمەد. بەخێر بێن یاخوا سەرچاوم. سەرەتا بەخێرهاتنی بەرنامەکەتان ئەکەین وەکو کورسات. بەخێر بێن سەرچاوم. زۆر سوپاس. من ئەمڕۆ پێم خۆشە پیرۆزباییتان لێ بکەم. پیرۆزبایی ئەم ڕۆژە لە ئێوە بکەم وەکو پێزانینێک بۆ ئەرک و ماندووبوونی ئێوە لەوەی کە ئەو بەرهەمە سروشتیە دێتە ماڵەکەی ئێمە، ئێمە لەسەر سفرە و خوانەکانمان بەکاری ئەهێنین، هەمووی دەستی ماندووبوونی ئێوەی پێوە دیارە. ئەگەر بۆمان باس بکەی بزانین ئەم بەرهەمانە چۆن بەرهەمیە، چەند ئەرک و ماندووبوونی ئەوێت؟ وەڵا ئەم بەرهەمانە ئێمە بە ئەرک و مادووبوونێکی زۆر خەریکیان ئەبین و هینی بەروبوومی خۆماڵی زیاتر ئیتیمامەین بە بەروبوومی خۆماڵی لەبەرئەوەی شتەکانمان سروشتی بێ بەڵام ئێستا بەڕاستی بەرهەمەکان زۆری لە وڵاتانەوە هاوردە ئەکرێ ئەوە زەرەرێکی زۆری لە جوتیارانی کوردستان ناوە ئەگەر بێت و حکومەتیش وەکو لایەنی هاوکاری هاوکاری فەلاحەکان بکا وەکو کوت و دەرمانە قڕکەرەکان و پێداویستیەکانی جوتیاران ئینجا ساڵان سێ چوار ساڵە حکومەت بەڕاستی ژینا زەراعی ئێستا ئێمە وەکو شارباژێڕ زەراعی چوارتامان هەیە هاوکاریان کردوون لە ڕێی ڕێنماییەوە موهەندیسی ڕێنماییان هەیە ی کشتوکاڵی موهەندیسەکانمان بۆ نێردنە سەر ئیشەکان وەکو زەراعی چوارتا هاوکاری کراوین وەکو هاوکاری کراوین بەس سێ چوار ساڵە هاوکاریەکان نەماوە بەهۆی قەیرانی دارایی و نازانم چیە و ئیتر ئێمەش بە ئەرکێکی زۆر و ئەزێتێکی زۆر دەست خەیار و تەماتە و کولەکە و بامیە و برنجی کوردی و خاس بەڵێ. جا بزانین لە کەڵگەکەی تۆیا چەند بەرهەمی تیایە و چەند کەس ڕۆژانە لێرە ئیش ئەکات ئەو بەرهەمانە کە بەرهەمی ئەهێنن چین لەناو کێڵگە کشتوکاڵیەکەتدا؟ وەڵا ئێمە پێنج کەسین پێنج کەس ئیشی تیاکەین و سەرەتا خەیارمان هەیە، کولەکەمان هەیە، بامێمان هەیە، ترێمان هەیە، هەنجیرمان هەیە، برنجی کوردیمان هەیە، برنجی ڕەسمی چاک ئەوە لەبەر چاوتانایە و تەسویری کەن، برنجێکی جوانمان هەیە، ئینجا وێنجەمان هەیە بۆ ماڵیات، زیاتر ئاژەڵ و زەرعات و هەموو شتێکمان هەیە. زۆر باشە. تا چەند گرنگە ئێمە کە بمانەوێت هەمیشە ئەڵێن لایەنی ئابووری وڵات بەوە ئەبوژێتەوە کە ئێمە لایەنی کشتوکاڵیەکەمان زۆر زۆر بەرەو پێشەوە بەرین. تا چەند هەوڵدراوە ئەو هەموو توێژینەوانەی کە ئەکرێت، ئێمە ئێستا کەسانی زۆر زۆر ئەکادیمیمان هەیە، هەر کچی بەڕێزتان ئێستا ئەندازیاری کشتوکاڵە، تا چەند توانراوە سوود لە ئەزموون و توانای ئەوان وەربگیرێت؟ وەڵا ئێمە بەڕاستی توانا ئەزموون هینمان لێ وەرگرتوون، ئێمە وەکو خۆم دوو جار دەورەی زەراعیم بینیوە وەکو بەشی ڕێنمایەکانی شارباژێڕ، زەراعەی شارباژێڕ، دەورەیەکی باشیان پێ کردین هەفتانە و لەسەر بەروبوومەکان و هاوکارمان بوون، بەڵام ئێستا سێ چوار ساڵە ئەو هاوکاری و دەورانە نەماوە، داوا لە حکومەت دەکەین و وەزارەتی کشتوکاڵ کە دەورە ڕێنمایەکان بکاتەوە ئیش بۆی ڕێنمایی فەلاح بکرێت لە ڕێی موهەندیسی زەراعیەکان و وەزارەتی کشتوکاڵ لە ڕێی زەراعەکانەوە. بەڵێ پەیوەند ئەگەر ئەمساڵ کەشوهەوا پرسیار چۆن بوو؟ کەشوهەوا لەبار بوو بۆ ئەوەی کە بەرهەمە پەیوەند. کشتوکاڵیەکان بە شێوەیەکی باش بەرهەم بهێندرێت؟ ئەمساڵ کەشوهەوا وەکو باران و ڕێژەی باران بارین و ئەم شتانە زۆر باش بووە، ئاویش لە چاو ساڵانا زۆر باشترە، بەڵێ گەرما بووە بەڵام لە وەختی خۆشیا هەر تەموز گەرما هەر بووە، بە گەرماش نەبێ و زەرعات و شتە پێ ناگات، ئەگینا گڕە و گەرما هەر هەیە بەس بەو شێوەیە نییە. نا زۆر باشە. جا هاوکارم لانە وابزانم بەڵێ پرسیارێکی هەبوو لانە پەیوەند فەرموو. ئەمەوێ لە کاک ئەحمەد پرسی بزانی ئێستا کاتی بەڵێ. پێگەیشتنی چیە لە نێو کێڵگەکەی کاک ئەحمەدا هەروەها بەڵێ. باسێکی ئەوەشمان بۆ بکا بزانین بەرهەمە کشتوکاڵێکانی ئەمساڵ لە چاو ساڵانی ڕابردووا لە چ ئاستێکایە ئەمساڵ باشترە بەهۆی بەڵێ. کەش و هەواوە کەمێ باسی ئەوانەشمان با بۆ بکات. بەڵێ هاوکارم لانە پرسیارەکە بزانێ ئەو بەرهەمانەی کە ئێستا کاتیەتی پێ بگات لە ناو کێڵگە کشتوکاڵیەکە تا چ بەرهەمێکە هەمان ئەو پرسیارەش کە پێشتر ئاڕاستەم کردی کەش و هەوا چۆن بۆ بۆی کە ئەم بەرهەمانە هیچ زیانێکیان پێ نەگات؟ وەڵا کەش و هەوا ئەمساڵ وەکو کشتوکاڵی تۆزێک گڕە هەیە بەس هیچ نییە وەکو کەش و هەوا زۆر باش بووە هەنجیر ئێستا لە سەرەتایەوە هەنجیرمان بۆ پێگەیوە ترێ وا پێگات خەیار پێگەیوە کوولەکە پێگەیوە تەماتە و بامێ و سەوز لۆبیا و ئەم شتانەمان هەمووی بۆ پێگەیەوە برنج وا گوڵی کردووە و برنجی کوردی. وردە وردە ئەچینە لای هەموویان بۆی قسە لەگەڵ هەموویانا بکەین و بەرهەمەکانیش زۆر سوپاسی بەڕێزت دەکەم زۆر سوپاست دەکەم جا من پێم خۆشە بچم بۆ لای کاکەیەکی دیکەش لەوەی کە ئێستا خەریکی کارکردنە لە ناو کێڵکەکەتا ئینجا لانە وەکو ئاماژەی پێکرد لە ئێستادا سەرەتای پێگەشتنی هەنجیرە لەگەڵ چەند بەرهەمێکی دیکە وەکو باینجان و کوولەکە و تەماتە و خەیار لەگەڵ ئەوە ئێمە هەمیشە ئەڵێین ئەو بەرهەمانە کە یەتە سەر سفرەخوانەکانی ئێمە ئەرک و ماندووبوونێکی زۆر زۆری ئەوێت، من ئێستا خۆم کە ئەم تۆزە لێرەم گەرمایەکی ئەوەنە زۆرە، بەڵام ئەمان ڕۆژانە گوێ بۆ گەرما و گوێ بۆ سەختیانە نادەن لەوەی کە لێرە کارەکەن، هەمیشە ئەیانەوێت باشترین بەرهەم، باشترین جۆری بەرهەمەکان بخەنە بازاڕەوە. ئینجا پێم خۆشە قسە لەگەڵ ئەم کاکەیەش بکەم، کاکە گیان سڵاوت لێ بێت. خوا بەخێر بێی. سڵاوت لێ بێ. سەر چاو بەخێر بێی یاخوا. ئەگەر باس لەوە بکەین بزانین دەمێکە لەم بوارەیا کارەکەی لە بواری کەڵگەی کشتوکاڵیە؟ 50 ساڵ زیاد شەست دەبێ. شەست ساڵ کەواتە ئێستا ئەزموونێکی زۆر زۆر باشت هەیە. شەست دەبێ فەلاحم لێرەکانێ هەموو شتێکم کردوو لە تووتنەوە لە هەموو شتێکەوە لە هەموو زەرعاتێکەوە کردوومە لە کوولەکەوە لە تەماتەوە لە خەیارەوە لە هەموو زەرعاتێکم کردووە. زۆر باشە ڕۆژانە کە ئێوە کارەکەن تا چەند سەختی هەیە تا چەند تووشی چەندین کێشە و گرفت؟ ناڕەحەتە ئیتر کرێکاری لە کرێکاری ناڕەحەتر نیە ئیتر ئەو ماڵەغان گێڕاننە جیا درونە دەغڵ درونە ئیتر دێراو هەڵانە ئیتر کولەکەیە بە تەماتەیە بامێیە ئەم شتانە هەموو یەکەین هەمووشی بە گەرمایە هەمووشی بە گەرمایە لە شەشی بەیانیەوە یێن هەتا حەوتی ئێوارە دەست هەڵناگرین ئیتر نیوەڕوان دوو سەعات ئیسراحەت دەکەی بەخوا ئیسراحەتەکەش وانیە ئیتر وەڵا بێ فەلاح گەرمایە تیلاکە بێ. ئێستا ئێستا سەرقاڵی چیت خەریکی چیت ئەمەی کە بەدەستەوە بۆمان باس بکەیت. مەڕمان هەیە ئەم وێنجەیە دووم بۆ مەڕانە ئاوا نیوەڕوان نەختێکی ئەمە دووم دوو سێ مەڕم هەیە ئانەمێ و تر من ئەوە باخەکەمە سەوزەم هەیە هەموو سەوزەیەکم هەیە هەمووی خەڵکەکە یەن بۆ سەوزە بۆ لام ئیتر خاری لێ ترۆزی لێ کوولەکەی لێیە حەچێکی بێ خۆماڵیە چونکێ ئەمە داسە وەڵا ئەمە داسە و دروێنەی پێکرێ و وێنجەی پێ دروێ و دەغڵی پێ دروێ و ئەمانە و. ئێستا چەندین ئامێری پێشکەوتوو تریش هاتووە هەر دڵنیام لە کێڵگەکەی ئێوەشا هەیە. ئەوەتا بە کۆڵەپشت دەیگەڕێنی بە لێخوڕینە ڕوا ئەیدروێ ئەوەنە هیلاک نابی ئێستا باشترە وەکو ساڵان نیە ماڵەغان هەیە ئەم شتە جادروونە هەیە هیلاک نابی پێوەی ئارا. من هیوای لەش ساغیتان بۆ ئەخوازم دووبارە ئەو ڕۆژەتان لێ پیرۆز ئەکەین ئێمە حەز بە ماندووبوون و هەست بە هیلاکی ئێوە ئەکەین هەمیشە. حەقی وایە یارمەتیمان با لە هینی فەلاحەتی و لە هینی زەراعەوە یارمەتیمان با من قۆخم هەیە سێوم هەیە دەرمانەکەی گرانە بۆ ناکڕێ ئیتر ئینجا ئێمە شتەکانمان پاکە هەمووی بە ئاوی ئەم بیری ئەم چەمە ئاویین خەڵک بۆی یە ئەیبا ئەیخوا زەرعات و شتەکەمان پاک و خاوێنە هەموو شتێک وەک کوولەکە و ترۆزی و ئەمانە هەمووی پاک و خاوێنە و سەوزە و ئەم شتانە ئەکەین پاک و خاوێنە. زۆر سپاس دەکەین دووبارە دەستەکانت خۆش ئینجا من زۆر سپاس ئینجا من پێم خۆشە بچم. یەکێک لە بەرهەمەکانی ئەم کێڵگەیەش ببینین لەوەی کە ئێستا چەند کەسێکی دیکە هەن کە لێرە کارەکەن خەریکی بەرهەمەکانن ڕۆژانە ئەوان ماندووبوونێکی زۆر زۆر ئەچێژن لەگەڵ ئەوەشا گرنگە لەوەی کە ئێمەی هاوڵاتیانیش کاتێک کە ئەچینە بازاڕەکان کاتێک کە بەرهەمێکی سروشتی خۆمان ئەبینین بەرهەمێکی ئۆرگانی ئەبینین گرنگە لەوەی کە ئێمە نەچین بەلای ئەو بەرهەمانەوە کە هاوردە کراوە لەبەر هەندێک جار ئێمە هاندانێک نابێت بۆ جوتیارەکانمان، هاندانێک نابێت بۆی کە ئەوان برەو بە کارەکەیان بەن، هەنێ جار وای لێیەت کە ئەوانیش وردە وردە پاشەکشە ئەکەن. سڵاوو لێبێ کاکە گیان. سلام و رحمە اللە بەخێر بن سەر چاوم. ترێکی زۆر جوانیشە بە دەستەوەیە. پێشەکی پێشەکی بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم بەخێر بن سەر چاو وەڵا ئیتر بە ڕۆژانە خەریکی ئیتر زەرعاتین و دەردی کابراڵی بەرهەمیشمان هەیە ئیتر وەکو خەیار وەکو تەماتە وەکو مەرەزەمان هەیە و ئێستا کاتی پێگەشتنی ترێیە؟ ئیتر لە پێگەشتنایە بەڵێ ئەرەوەڵا. ئێستا گەر بۆمان باس کەی ئەم ترێیە چ جۆرە ترێیەکە؟ ئەمە پێڵێن سەرقوڵە. سەرقوڵە. ئا. لێرە چەند جۆر بەرهەمی ترێی لێیە؟ بەرهەمی ترێی جیاوازی لێیە؟ کشمیشی لێیە، ترێ ڕەشەی لێیە، ڕەشمیری ئەوانەی لێیە، ئیتر زۆرمان هەیە نەوعەکان. ترێ سپیکەشمان هەر هەیە ئەینەشت. ئەمساڵ کەش و هەوا کاریگەری هەبوو لەسەر ئەوەی کە ئاماژە بکرا لەوەی کە جەوەکە زۆر زۆر گەرم بووە کەش و هەوا زیان بە ترێکان بگەیەنێت؟ وەڵایی گەیانوێتی دەوکە هەیە نەخۆشیەکە دەوکەی پێڵن جا پێشتر بێ ئەو دەوکەیە هین دەرمانی لێ درێ وەڵایی تر ئێمە لێمان نایە دەردی کابراڵێ و زۆر زیانی گەیانوە هەروەڵا. ئەو مادە قڕکەرانەی کە بەکارئەهێنرێن ناو کێڵگە کشتوکاڵیەکانە تا چەند ئەبێ بەکار بهێنرێت و کە بەکاریش ئەهێنرێ هەندێ جار زیان ناگەیەنێ بە بەرهەمەکان؟ وەڵا من بەکاری نایەنم من خۆ هیچ نەوەڵا هەتا ئێستا ئیتر ئێستا مەرەزەم هەیە بڵێن ترێم هەیە شتم هەیە بەخوا من دەرمانی لێ نایەم وەکو سەمادیشی لێ نایەم. زۆر باشە ئێمە هەندێک جار بەرهەمەکانە بینین لەناو بازاڕەکانە ئاماژە بەوە کرا کە پەینێکی کیمیایی زۆر زۆری تیا بەکار ئەهێنرێت بۆ ئەوەی کە زوو گەورە بێت. وەڵای خراپە ئەو دەرمان و شت بەکارێنن بڵێن ئێستا دەرمانێک هەیە ئەڵێن سووریەکە شووتیەکە دەرمانێک هەیە نازان پێگەێن دەرمانی هەیە گەورەیەکە ئەمانە ئێمە ئێستا هەمە شووتی هەر هەتا ئێستا یەک شتی تێ نەکراوە ئێستا شووتیم هەیە گەورەشەوە بەخوا دەرمانیشم لێنێ هەرەوەلا. دەستەکانت خۆش هیوای لەش ساغیتان بۆ خوازین زۆر سپاس دەستەکانت خێربن سەر چاوەکان خۆش بێ زۆر سپاس جا من پێم خۆشە بچمە لای یەکێکی دیکە ئەوانەی کە لەم شوێنەیە ئیشەکەن لەم کێڵگە کشتوکاڵیە لێرە بەرهەمی برنجیشی لێیە من پێم خۆشە بزانم برنجی ئەم ناوچەیە تا چ ئاستێکە و هەروە لە ڕووی بەرهەمهێنانەوە چۆنە چ جۆرە برنجێکە بزانین لێرە بەرهەمهێنانی برنج باشترە بە چاو شوێنەکانی تر، ئەمانەوێت زانیاری زیاتر وەربگرین، وەک ئاماژەم پێکرد لەم کێڵگە کشتوکاڵیەدا چەندین بەرهەمی جیاوازی لێیە و ئەوانەی کە لێرە ئیشەکەن هەریەکەیان سەرقاڵی بەرهەمێکن ڕۆژانە لە بەیانیەوە هەتا ئێوارە کار ئەکەن، جا ئێستا ئەم کاکەیەمان خەریکی برنجە با بچین قسەیەکی لەگەڵا بکەین و کەمێک باس لە بەرهەمی برنج بکەین. سڵاوت لێبێ کاکە گیان جا مەگەر من بێم جا وەڵا گەر ڕوو بکەینە کامێرە هاوکارم بی دەسەکانت خۆش بێ سڵاو لێ بێ کاکە گیان. سەرچاوم بەخێر بێن ناخوا سەرچاوم. بۆمان باس کە بزانین خەریکی چیت ئێستا؟ ئێمە ئێستا خەریکی برنجی کوردین برنجی کوردی قەڵاچۆلان بە ناوبانگە هەتا ئێستا بڵێن برنجێکی چاک و دەرەجە یەکمان هەیە برنجی ڕەسمیە برنجی گوڵە سووری پێڵن تر ئەوەیە و برنج ئاوێکی زۆری ئەوێت، لێرە ئەو ڕێژە زۆرە ئاوە هەیە لەوەی کە بتوانین بەرهەمێکی باشی برنجمان هەبێت؟ ئەو ئاوە زۆرە نەماوە وەک ساڵان، ئێستا داواکەین بەنداوێکی بەنداوێکمان هەیە لە بەنداوی هەرمن و زەلان بۆمان بکەن ئەو بەنداوە ئاوە ژێتەوە لە چەمی قەڵاچۆلانە و. زۆر باشە ئەم برنجەی ئێرە چ جۆرە برنجێکە؟ برنجی ڕەسمیە ساردیە. ئەم برنجە کاتێک کە ئەوەندە بەرهەمەکەی زۆرە کە بتوانێت بخرێتە بازاڕەوە؟ بڵێن ئێستا وەک ئاو ئاو نییە ئاو هەبێ ئاخێنە بازاڕەوە و برنجێکی چاک ئەخەینە بازاڕەوە بەس بێ بێ ئاوی ئەو بەشی خۆمانەکە. ئەمساڵ ڕێژەیەکی باشی باران باری هەر وای نەکرد لەوەی کە بەرهەمی برنج باشتر بێ لێرە لەبەرئەوەی کە ئەڵێن ئاوێکی باشی ئەوێت؟ باشترە بەڵێ. باشە. دەسەکانت خۆش بێت زۆر سپاس دەکەین دەسەکانت خۆش بێت زۆر سپاس. باشە پەیوەند گوێت لێمانە؟ ئینجا ئەم کاکەیەشمان هەیە ئەگەر بزانین ئەو لێرە چ کارێک ئەکا سڵاو لێ بێت. خاوەنی بەیتی سڵاو لێوەش سپاس بۆ ئێوەش من خاوەنی بەیتی پلاستیکیم کە. کە ساڵانە بەروبوومێکی زۆر ئەخەینە بازاڕ و هاوردەی جنوبی ئەکەین بۆ خواروو ئێراق زۆر ئەنێرین بۆ ناوخۆی خۆمان و بەرهەمێنانی بیبەر، تەماتە کە ئەمانە ڕشووتی بە ڕێژەیەکی زۆر لێرە ئەکرێ ئەنجام ئەدرێ بەڵام کێشەی ئێمە زیاتر لە ڕووی ساغبوونەوەیە چونکە بەهۆی هاوردەکردنی بەرهەمی دەرەکی ڕزقی ناوخۆ پارە ناکات یانی شتێکی وا ناکات داواکارین لە حکومەت و وەزارەتی کشتوکاڵ کە هاوکاری برا جوتیارەکانی خۆمان بین ئێستا من وەکو گەنجێکی فەلاح توانیمە چەند گەنجێکی تر لەگەڵ خۆمان بخەمە سەر کار توانیمانە ڕێژەیەکی باش بەرهەم بێنین لە ناوچەکەمانە و بەرەوبوومی ناوخۆ بەرەو پێشەوە بڕین داوای هاوکاری لە حکومەت دەکەین بۆ ئێمەش توانین زیاتر و زیاتر بەرهەم بێنین لە ناوخۆیان. زۆر سپاست دەکەین دەست خۆش ئینجا من پێم خۆشە هەرچەندەوەی گەر کاتێکی زۆر کەمیشم مابێ دایەک هەیە لێرە ئەویش ڕۆژانە سەرقاڵی ئەم بەرهەمانەیە پێم خۆشە ئەگەر چەند دەقەیەکیش بێ بتوانین قسەی لەگەڵا بکەین لەوەی کە زۆر دەمێکە وەکو خانمێک لێرە سەرقاڵە کاری کشتوکاڵی ئەکات پێمان خۆشە بزانین ئەو خەریکی چ بەرهەمێکە ڕۆژانە لێرە چۆن ئەو بەرهەمانە بەرهەم ئەهێنن وەکو خاتونێک کە لێرە ئیشەکات کە دڵنیام کە زۆر زۆر ماندووتر ئەبێت پێم خۆشە کەمێک گفتوگۆشی لەگەڵ ئەویشا بکەین و سڵاو لێ بێت دایە گیان سپاس جا تەماتە و خەیارێکی زۆر جوانیشە پێ سڵاو لێ بێ. علیک سلام سەر چاوەکانم. سڵاوتان لێبێ گوڵە جوانەکان. بە ناوی خوای گەورە بەخشینرا بەخێرهاتنی هەموو کەناڵەکەتان ئەکەم یاخوا بەخێر بێن سەر چاوەکانم بەخێر بێن. دایە گیان بۆمان باس کەی بزانین تۆ لە کەیەکەوە خەریکی کاری کشتوکاڵی و وەکو خاتوونێک چۆن بۆ بڕیارت داوە شانبەشانی کوڕەکەت لەگەڵ ئەوا لێرە کار بکەیت؟ وەڵایی بە ساقەوم ئەوەتەیەکی شووم کردووە من ئەمە کەسبمە ئەرە وەڵا تەماتە و شووتی و زەرع هەموو زەرعاتێکمان کردووە مەرەزە و ئیتر خەیار و حەچی کاڵەک و هەموو شتێکمان کردووە. ئەم تەماتە و خەیارە تازەی هی ئەمڕۆیە؟ بەڵێ ئەرەوەڵا. تا چەند گرنگە ئێمە زیاتر گرنگی بەین بە بەرهەمی ناوخۆ ئەم بەرهەمە سروشتیە جوانە؟ ئەم بەرهەمەی خۆمان سروشتیە بێ عیللەتە بێ دەرد و دووە بەڵام ئەوەی کە لە دەرەوەی هێنی بەو قورعانە هیچی بە کەڵک نایە هیچی تامی تیا نیە تۆ شتێک ئەکڕی لە بازاڕ تامی تیا نیە بەڵام ئەم قەیسی و شتەی خۆو ئەم زەرعاتەی خۆو هەمووی تامێکی کەی هەیە و لەزەتێکی تری هەیە بە قوربانم یەخوا بەخێر بێن سەر دەستەکانتان خۆش بێت چاوەکانم. ئەگەر ئێوە نەبن ئەگەر ئێوە لێرە کار نەکەن دڵنیام ئەو بەرهەمە جوانە نایەتە سەر سفرە خوانەکانی ئێمە ئەم بەرهەمە جوانە نایەتە ناو بازاڕەکانی ئێمە بۆیە گرنگە لەوەی کە ئێمە کاتێک کە ئەم بەرهەمانە بەکارئەهێنین هەست بە ماندووبوونی ئێوە بکەین. زۆر سوپاس بۆ ئێوە هیوای سوپاس بۆ لەشساغیتان بۆ ئێوەش ئەخوازین. بەقوربانم ئەنجا ئەم هینانە بە قورعان زۆر زۆر هیلاکن نە کیمیایی هەیە نە شتێ هەیە ساڵان شتیان ئەیا حکومەت ئێستاش یاخوا بەخێربێن سەر ئەو چاوانەم داوا لە ئێوە ئەکەین کە هەموو شتێ بن بەم ئەم خەڵکە کە کشتوکاڵ ئەکا و کە شت دەکا و بە ساقڵ بم دەستان خۆش بێ. دەستەکانم زۆر خۆش بێ سپاس زۆر دەستەکانتان زۆر خۆش بێ سپاستان زۆر ئەکەم سپاس دایە گیان لەشتان ساغ بێ ئێوە جێی شانازی ئێمەن. جوان قسەکان بکەم بە دەستەکانت قوربان. خۆش ئێوە جێی شانازی ئێمەن دەستان خۆش بێ زۆر سپاس وەکو ئاماژەم پێکرد زۆر سپاس دەکەم دەستان خۆش بێ وەکو ئاماژەم پێکرد لەوەی کە ئەم بەرهەمە جوانە کە ئەیبینین ئێمە ئەم بەرهەمە دەستی ماندووبوونی چەندین کەسی پێوە دیارە، چەندین کەس ڕۆژانە لێرە لە بەیانییەوە هەتا ئێوارە کارەکات، هەم بۆ ئەوەی کە بژێوی ژیانی بۆ خۆی دابین بکات، هەم بۆ ئەوەی بەرهەمێکی سروشتی جوان بخاتە بازاڕەکانەوە. هەر بۆیە لەم ڕۆژەیا کە ڕۆژێکی جیهانییە دانراوە بۆ پێزانینی کرێکارانی ڕۆژی کێڵگە، ئێمە پێیان ئەڵێین زۆر سوپاس، زۆر سوپاس بۆ ماندووبوونتان، ئەگەر ئێوە نەبن لەوانەیە جیهان بە بێ خۆراک بمێنێتەوە، بۆیە ئێمە لێرەوە دەستخۆشیتان لێیەکەین، جێی شانازی ئێمەن. من پێم خۆشە بگەڕێمەوە بۆ لای هەردوو هاوکارم ڕەوەند و لانا. ئێ ئەوان بەردەوامی بن بە پڕۆگرام. دەست خۆش دەست بۆ خۆش. هاوکارمان پەیوەند لە یەکێک لە کێڵگەکانەوە لەگەڵمان بوو سوپاس بۆ تۆ و دەستت پێش خۆش دەڵێم بێت. ئەو تەماتەی دەستێ بە فیڕۆ مەیە ئەو تەماتەی دەستێ زۆر خۆشە گەر ئێستا ئەگەر هەر ئاوا بە کاڵیش بیخۆی و ئەگەر نانی تری ناوێ تۆزێ خۆی پێوە تۆزێ بکەی خوێشی بیکەی بە پێوە پارو بکەی ئەی هاوار وەڵا زۆر لەو خۆشە تامەی ئەو تەماتەیە. مەی خۆ بیەنەرەوە بۆ ئێمە پێمان. سووریەکەینەوە. ئاخ دەستت سوپاس بۆ خۆش بێت هاوکارمان دووبارە پەیوەند سوپاس دەست بۆ خۆش. تۆ سوپاس بۆ خۆتان تۆ ئێمەم سوپاس تەماتەی ئەهێنمەوە. دەستت خۆش بێ زۆر سوپاس بۆ سوپاس. هەموو ئەو بەڕێزانەشی کە قسەیان بۆ کردین ئێمەش دووبارە سوپاسی ماندووبوون و هیلاکی ئەو جوتیارە ئازیزانە ئەکەین کە بەروبوومەکانیان ئەهێننە نێو بازاڕەکان و دواتریش بۆ سەر سفرە و خوانی بەڵێ هەریەکەمان.